هەفتەی دوای و هەفتە پڕ لە کۆبوونەوە و دیدارە سیاسیانەیە کە دوای هەشت مانگ لە ئێکترازان و سەنگەر لێگرتن ئەنجامدرا. کۆنگرەی ڕۆژنامەنووسی سەلاحەدین محەممەد بەیاندی ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستانە لە سلێمانی. ئەمەش دوای سەردانی شاندی باڵای حزبەکەی دێ بە بەغدا. زۆرجار ئەوترێ خەوارەی ئێمە لە خەتەرایە و مەترسیە ئەوانە. بەردەوام لە ناوەندە سیاسیەکان باز لە مەترسیەکانی سەرێمی کوردستان دەکرێت. ئەوی بۆتە پرسیاریش بۆ خەڵکی کوردستانەوەیە. ئایا مەترسی جارێکی تر ئاوارەبوون و دەربەدەریە؟ لەبەرەوە مەترسیەکە هەیە بەڵێ جددیە، بەڵام تۆپوتیارە نییە لەوانێ ئەوشی تێکەوێ نازانم. لە وڵامی پرسیاری کێنێندا بۆ یەکەم جارە و مەترسی ئاشکرا دەکات کە لەسەر هەرێمی کوردستانە. ئەمینداری یەکگرتووی ئیسلامی کوردستان بە ئاشکرا دەڵێت هەرێمی کوردستان تەنها وەک ناو دەمێنێتەوە. خەتەرەکە لێوەیە. ئەم هەرێمە هەر هەرێمی دەستوری ئەمێنێ، بەڵام بە ئەدناکەی. ئەو هەرێمەی کە ئیستیقبالە کرا لە کۆشکە گەورەکان ئەوە نامێنێ، مەگەر یەکێ ئەوە بکا بۆ سابوون لە ژێر پێدان و بۆ هەڵخلیسکاندن کە بازێواکەن. بەنەتیجا ئێمە باسمان لای ئەوە بێ ئەدای خۆمان چاکەین، میلەتی خۆمان ئەوە هەڵبژاردنە دوو ڕۆژی تر با جوان تێبگا کە چێ حکومڕانی خۆی بێ، هەر ئەوە نیە دەنگێک بڵاوەڕۆ. چێ ئەکەیتە حکومڕانی خۆت دوایی گیرە خۆی بەدەست ئەوە. ڕۆژنامەنووس شوان محەممەدە لێمان پرسی بۆچی هێزە سیاسیەکان بە تایبەت یەکێتی و پارتی. ئەوەی لە دوای نەوەیەکەوە دروست بۆ فاکتەری جیهانی دروستی کردووە و هەر فاکتەری جیهانی شەبێتە هۆی لە ناوبردنیانی جیهانی و هەرێمایەتی. ئێمە نەمانتوانێت لە ماوەی ئەو 30 ساڵی رابردووە پشت بەستین بە فاکتەرە ناوخۆییەکانی خۆمان، خۆمان تەهی ئەبکەین، خۆمان ئامادە بکەین، سیستەمێکی تەندروستی حکومڕانی دروست بکەین. بگرە نەک ئەوە ئێمە بزۆر بەرەو دووە هاتوینەتەوە لە هەموو بوارەکاندا، حیزبایەتی تۆخوەتەوە، بنەماڵی تۆخوەتەوانە، دیموکراتەت و ئازادیا تۆت و دووە گەندەڵی زیاد بووە، دەستی ئەوەردانی هێزە هەرێمایەتەکان و دەستێکەڵکردنی هێزەکانی خۆمان بەتایبەتی پارتی وێچێتی لەگەڵ هێزە هەرێمایەتەکان زیاد بووە. ئەمە وای کردووە کە تۆ هیچ شتێکت ئامادە نەبێ بۆ ئەوی بتوانی ڕووبەڕووی بچووکترین گۆڕانکاری لەم ناوچە بێتوانێ. لەبەرەوە هەرێم بەڵێ لە کناری بەڕاستی بەتاڵبوونەوە و ناوەرۆگنەمانیەتی بە شێوەیەک لە شێوەکان کاردانە ناوخۆی و دەرەکیەکان لەسەر دۆخی سیاسی هەرێمی کوردستان و عێراق بەردەوامی هەیە. بەڵام ئەو جووڵە و کاردانە و سیاسیانە نەگەشوونەتە قۆناغی گەیشتن بە ڕێکەوتن بۆ کۆتایی هێنان بە کێشەکانی نێوانیان. لە ماوەی ڕابردوودا زۆر جار هێزە سیاسیەکان دەیانوت کاتێ دەنگی ناڕەزایی لە هەرێمی کوردستان بەرز دەبەوە دەیانوت هەرێمەکەمان مەترسی لەسرە، کەچی ئێستا دنیا کشوماتە و خۆیان هاتوون دەڵێن، دۆستەکانمان دەڵێن ئەم قوارەیە مەترسی لەسرە. بۆی شەو ڕۆژ یاخسۆتە سەر یەک بۆ نەمانی ئەم مەترسیە، چونکە ئەم جارە مەترسیە لە بەرژەوەندیەکانی خۆیان، نەک بەرژەوەندی خەڵکی کوردستان. برنامه کینن سلیمانی.